باوکی فێری دەرتاشی کردووە. لەگەڵ تازەگەریەکانی سەردەم هێشتا ئەم دارتاشە بە شێوەی قەیمی شاری سلێمانی کار دەکا و ئەم ئامێری کاری پێدەکا ساڵی 1979 باوکی کڕیوێتی. هەر لە مناڵیمەوە خەریکی کاری دارتاشیم لەگەڵ باوکم. باوکی ژمەر دارتاش بووە لە کۆتایی ساڵەکانی حەفتاوە من لەگەڵ باوکمە خەریکی دارتاشی بووم. هەتا ئێستاش هەر بەردەوامم. بۆفی و مەعرەزی نوێن و دەرگا و مێزی ناخواردن دروست دەکات. ئەو شتانی کە من بێتەوە یادم کە باوکم دروستی کردووە جاران لە کۆتایی حەفتاکانە تا کۆتایی ساڵی هەشتاکانیش تا کۆتایی سا تا 1989 ژووری نووسن بڵێن یەکێک کە زەواجە کە زەواجەکرا ژووری نووسن زۆر ئەکرا مەعرەزی نوێن لە ساڵەکانی دوایی هەشتاوسێ و ئەمانە شتێکدا هات پیانەوت مەعرەزی نوێن خوارەوەی چەند تاچێکی بچووک بوو سەرەوەی شوێن پردەیەکی بۆ ئەم لەولاکەی کەنتۆر بوو نوێنیشانە خستە ناوی کۆمەڵێ نەخشە هات لە حەفتاکانم بن بیرمە کە عەلیەکە بوو موافرۆش دەو بەساحی مەزادخانەکە ناوی عەلی بوو نەخشی حازریێنا نەخشی حازی ئەماننا لە بۆفێ لە کەنتۆر نەخشەکە خۆی حازری بوو پیشەکە وەکو خۆی نەماوە پیشەکە وەکو موات گۆڕانکاری بەسەر هاتووە. ئەم پیشانە ساڵ بە ساڵ لە ناو دەچێت وەک پیشەوەران دەڵێن مانەوەی زیندوێتی شار و ڕابردووەکەی پابەندە بە پاراستنی کللتور و کار و پیشە و یادەوریەکانی ئاوەڕە عەلیگەلی کوردستان سلێمانی.